ئەوە ئیستا پێ کردیا سارەک لە دوو خۆی لێدا، ئەوە خۆی لێ ئێشکەدا. مەسەلەن زەرەر لە فەقیر دەکەی، داوا لە حکومەت دەکەی چاک. ئەرێ وەڵا ئەو ڕێیە زۆر خراپە هەموو کۆرتە کاکە باران دێت سارە سەرع دێت تایە ڕاست دەتەقێنی. بنێ وان زەعف دشکێ هەمی خەرا دبن ئەڤ ترێمبێلێک مە گرانە زەعف مشکیلە یە. کۆرتانە یەک لە دیف یەکە لە دهۆک حەتا ئێرە. ڕۆژانە هاتوچۆی دەکەی چی دەبینی بە چاوی خۆت؟ وەڵا هەیە ئەو کەند و کۆسپە و هەراوەستەی دەبینی ئەوە خاس تەنها وەستا بیست دیار نیە. داواکاریمان ئەوە لە پاش ئەو بارانەی دەستکاریش ئەو ڕێ و جادانە بکەن، بەڕاستی ئێستا ئەو ڕێی خانی قژالە هەوێران وێرانە. سڵاوتان لێبێت بینەرانی پایتەخت میدیا، لە ڕێگای هەولێر بۆ قەزای خەبات و هەولێر بۆ مووسڵین کە دوای بارینی ئەو بارانەی چەند ڕۆژی ڕابردوو لە لەو ڕێگایە چاڵێکی یەکجار زۆر دروست بووە و لە چەندین شوێن ئاو هاتۆتە ناو شەقام و ئاستەنگی هاتوچۆ دروست بووە و هەر دوێنێ شەو چەندین کەس ڤیدیۆیان بۆ پایتەخت میدیا ناردووە کە تایەیان لەم ڕێگایەدا تەقیوە، داوا دەکەم بە زووترین کات بۆیان چاک بکرێتەوە چونکە ئەگەرنا کارەسات دەنێتەوە، چونکە لە ناوەندی شەقامەکان لە پەڕەیەکی شەقامەکان لە زۆر جێی شەقامەکان قۆر دروست بووە بێ ئەوەی شوفێران بزانن و چاڵی گەورە دروست بووە، داوا دەکەم بە زووترین کات وەربگرێ و هەندێ دەمانەوێ ڕای خەڵکیش وەربگرین کە چۆن تووشی ئاستەنگی هاتوچۆ بوونە لێرە یان نا، لەگەڵمان بن. قۆرتانە یەک لە دیف یەکە لە دهۆک حەتا ئێرە. تایری عالەمێ هەموو تەقیاینە هەموو ئەوێ دینە ئەرێ وەڵا. مەترسیانە بۆ ڕووداوی هاتوچۆ. تەبعەن مەهابا مەترسی نیە وە لە پێش چاوت ڕێکی عالەمێ چێکە ناوی دی چێکەن و تەواو. وەڵای ڕێکە خۆش نیە. ئەدی کو مەترسی دروست نەکردی ئەرێ وەڵا لە بۆ سەیارەی گەورە زۆر. ڕۆژانە هاتوچۆی دەکەی چی دەبینی بە چاوی خۆت؟ وەڵا هەیە ئەو کەند و کۆسپە و هەراوەستەی دەبینی ئەوە خاس تەنها وەستا 20 دیار نیە. زاف نەخوەشە وەللەی نە رێکا بەردەرەشێ زاف نەخوەش بویە زاف خراب بویە. یانی تایەری وە تەقی. ئە زاف نەخوەش بویە بە سیارە بنێوان زاف دشکێ هەمی خەرا دبن ئە ترێمبێلێک مە گرانە زاف مشکیلەیە. ئەرێ وڵایی لەبەر ئەوەی لەبە ئەو بارانە تاسە و قۆرتی زۆر تێدا جادەکان هەموو تێک چوینە ئەو جادە و جگە لەوەی کانی قرژالە و داواکاریمان ئەوە لە پاش ئەو بارانەی دەستکاریش ئەو ڕێ و جادانە بکەن، بەڕاستی ئێستا ئەو ڕێی کانی قژالە هەوێران وێرانە. ئەرێ وەڵا ئەو ڕێیە زۆر خراپە هەموو کۆرتە کاکە باران دێت سارە سەرع دێت تایە ڕاست دەتەقێنی. ڕۆژانە ڕێتان لەسەر ئێرەیە؟ ڕۆژانە لەسەر ئێرەیە دەچین مریشکی بار دەکەین لە قوشتەپەی دێینەوە. داواکاریتان چییە؟ داواکاریمان ئەوەیە وەڵا بە زوورترین کات بێن چاکەن. خاستەن ئێستا بڕۆ ڕێی بەردە ڕەشی لە بۆ دهۆکێ بڕۆ هەر وێرانە جادەکەی. چ داواکاریتان هەیە؟ وەڵا داواکاریمان ئەوەیە جادەکە چا بکرێ خۆش بی کێشەی نەبی چمان دەوێ ئێستا. دوای ئەو بارانە زۆر وێران بووە؟ ئەرێ وەڵا زۆر کەند و کۆسپی لێ دروست بووە زۆر. بەڵێ بینەرانی پایتەخت میدیا، وەکو ئێمە پڕۆگرامەکەمان لەسەر ئەو چاڵانە بوو کە لە ڕێگای هەولێر بۆ قەزای خەبات و هەولێر بۆ مووسڵە، کە ئەوەش یەکێکە لە چاڵەکان کە هەر لە کاتی ڕاپۆرتەکەماندا تێدا ڕووداوێکی هاتوچۆ تێدا ڕوویدا، بەپێی زانیارەکان لە لەنێوان سێ ئۆتۆمبیلێک بارهەڵگرێک خۆی لە دوو ئۆتۆمبیلی تر داوە. مامە ئەگەر باس کەی چۆن بۆ ئەو ڕووداوە؟ وەڵای ئەو ڕووداوە بخۆ خەتەکی ئیستراتیجیە، دوو محافزە لەسەرە، تەنکەری زۆر پێدادێ، مەسەلەن قەمەرەیە و گەشتیاری و هەموو نەوعێکی بەسەردا دێ. تەمەشا ئەو تاسەشکە مەسەلەن چارەکە ئەوە ئیستا پێ کردیە چارەک لە دوو خۆی لێدا، ئەوە خۆی لێ ئێشکەدا، مەسەلەن زەرەر لە فەقیر دەکەی، داوا لە حکومەت دەکەی چاک. یانی ئەوە ئێوە ڕێگاتان لەسەر ئەم ڕێیە هەموو نەگەر ڕێگای ما ڕێگای دهۆک هەولێر مەسەلەن هەموو مووسر سێ محافەزە لەسەر. چاڵی هەبوو پێشتر بەڵام لە دوای ئەو بارانە چاڵی یەکجار. هەموو وێران بووە، داواکارن لە حکومەت ئەو ڕێگاوبانە چاکە، خەتەکی ئیستراتیجە بۆ هەموو سنوورەکەیە. ئەو چاڵانەی دروست بووە چونکە وابزانم شوفێر ئاگادار نییە لە پڕ دەکەوێتە ناوی. ئاگادار نییە ئاوی تێدا کە لێیدا ئیستاپ دەکا، کە ئیستاپت کرد سارێت کە خۆ لێدا ئەتوو لە یەشکە دەدەی مەسەلەن هەمووی زەرەرمەند دەبی. ئارێ وەڵا. داوا دەکەم بە زووترین کات. داوا لێ دەکەن لە حکومەت بە زووترین کات چاکە ئەو ڕێگا تا سەیتەرە وێران بووە. دەست خۆش بێ. چاوتان ماچ دەکەم بەخێر بێن. بینەرانی پایتەخت میدیا، ئەو بارهەڵگرە تێدا کە تووشی ڕووداوی هاتوچۆ بووە، ئەوە لە دواوەی ئۆتۆمبێلە خۆی لێداوە و ئەویش خۆی لە ئۆتۆمبێلێکی تر داوە بە پێی زانیاریەکان و خۆی لە تورکیەک دەداوە، ئۆتۆمبێلێکی تورکی باس لەوە دەکا ئۆتۆمبێلە تورکیەکە نەوەستاوە و یەکسەر ڕۆیشتووە، یانی داوا دەکەن بە زووترین کات ئەو چاڵانەی لە ناوەڕاستی شەقامن پڕ بکرێتەوە، هەر ئەوەیە لە کاتی ڕاپۆرتی ئێمە ڕووداوی هاتوچۆ ڕوویداوە، چەندین ئۆتۆمبێل ڕۆژانە تایەیان دەتەقێ بەهۆی ئەم چاڵانەوە. چاڵ ئەرێ وەڵا گەلە زۆرە هەمووش پڕ ئاوە دەبینی حادیسە زۆر دەبی لەبەر چاڵەکان خۆ لات دەی مەجالی تێدا نیە تووشی حادیسە دەبی جادە جۆ سای دا بەس هەموو چاڵی قۆڵ قۆری تێدا وەڵای داواکاریمان ئەوەیە لە پاش ئەو جەوەی ئەگە باران نەمینێ جەوەکە خۆش بی دەستکارێکی ئەو جادانە بکەن. بەقورعان وە بە میوانداری چوومە بەس ڕێ کانی قژارە زۆر هاتووی دەکەین بەس زۆر لەوەی خراپترە ئەوە تەقریبەن باشترە لەوێندە ئەو هەر نمایە چارەسەری بکەن مەمنونیان دەبێت گەر چارەسەریش نەکەن هیچمان پێ ناکرێت. هێشتا لەسەر ئەم شەقامەینەوە چەند کاتژمێر دەرباز بوو، سێیەم ڕووداوی هاتوچۆ لەم شەقامە ڕوویدا بەهۆی ئەم چاڵانەوە کە پەیدا بوو، وەکو دەبینن ئەمە ئەوە باسی کرد هی گەنجێکە کە کوڕە پێشمەرگەیەکە خۆی لە ئۆتۆمبێلێکی تر داوە لەو بەری شەقامە، گەر هاوکارمان بی کاک برایم لێرە ڕووداوی هاتوچۆ تێدا ڕوودا ئۆتۆمبێلێکی تر بەهۆی ئەو چاڵانەوە تووشی ڕووداوی هاتوچۆ بووە، بۆیە داوا دەکەم بە زووترین کات ئەو چاڵانە پڕ بکەنەوە و بۆی ڕووداوی زیاتر ڕوونەدا. ئەوە چەند کاتژمێرێکی کەمە ئێمە لێرەینە ئەو ڕووداوانە دروست بوو، یان ئەوە بە بەردەوامی هەر دووبارە دەبێتەوە و ترسیان لەوەیە شەوان کە ڕووداوی زۆرتر ڕووبدا و ئەو چاڵانەی هەیە تایەی چەندین ئۆتۆمبێلی تەقاندووە، بۆیە داوا دەکەم بە زووترین کات چارەسەرێک بۆ ئەم چاڵانە بدۆزنەوە.